الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه السلام علیکم ورحمة اللە بەڕێزان خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە ڕامان لە قورئانی پیرۆز بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین وە هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن. بەڵێ بەڕێزان دیسان دەچینەوە خزمەت سوڕەتی العصر کە رب العالمین سوێند دەخوا بە العصر کەوا هەموو ئینسانەکان لە خەسارەت مەندیدانە ئیلا ئەوانە نەبن کەوا سیفەتی ئیمان، کردەوەی چاک، وەسیەت کردن بە چاکە، وەسیەت کردن بە سەبریان تێدایە. ئیمامی شافیعی ڕەحمەتی خوای لێ بی دەڵێ، لو فکر الناس کلهم فی هذه السورە لکفتهم، ئەگەر خەڵکی هەمووی بیر لەو سورەتە بکەنەوە ئەوەندەیان بەسە بەڕاستی ئەوەندەیان بەسە. ئیتر وەکو ئیبن القیم ڕەحمەتی خوای لێ بی دەڵێ ئەو سورەتە میزان و تەرازوویەکە کە ئینسان دەتوانێت خۆی پێ هەڵسەنگێنی. ئیتر لە خلالی ئەو خۆ هەڵسەنگاندن لۆی بەدیار دەکەوی چەند قازانجی کردیە لە تەمەنی چەندیشی بە خەسارەت چووە. لۆیە بەڕاستی ئەوجا ڕێمان نیشان دا ئیبن القیم ڕەحمەتی خوای لێ بی ڕێگایەک کەوا پڕ لە قازانجە چ بکا باشە ئەو ئینسانە تەبعەن لە دوای ئیمان لە دوای ئیمان و ئەدائی فەرائیض ئینجا دەڵێ کان حقیقا بالانسان ان یوفق ساعات عمره بل انفاسه فیما ینال به المطالب العالیە بەڕاستی ئەسڵ وایە ئەو ئینسانە موستەحەقی ئەوەیە کەوا حەق وایە ئەو ئینسانە هەموو سەعاتەکانی تەمەنی بەڵکو هەموو نەفەسەکانی لەو شتانە سەرف بکاتن کەوا دەبیتەوەی مەتڵەبی عالی و پلە و پایەی بەرز پێ بەدەست بینی هەموو تەمەنی خۆی لەوەی سەرف بکا کەوا خۆی لە خەسارەتمەندی نەجات بدا ئەویش دەڵێ چ ڕێگایەکە؟ ڕێگایەکە ئەوەیە الاقبال علی القرآن ڕووکردن لە قورئان ڕووکردن ڕووی دڵت وجهەتت بە تەواوەتی ڕووت لە قورئانی پیرۆز بی هەوڵ بدەی تێی بگەی ڕامانی تێدا بکەی تێ بفکری و هەروەها هەوڵ بدەی خەزێنەکانی ناوی دەربین کە پڕە لە دوڕ و گەوهەر و هەروەها ئەوجا هەوڵ بدەی بۆی کەوا ئەوەی کە تێیدایە و ئەو ڕێیەی نیشانت دەدا بیگریە بەر، لەبەرئەوەی بەڕاستی دەفەرمی جێبەجێکردنی فەرمانەکانی قورئانە کەفالەتی ئەوەت لۆ دەکا مەسڵەحەتی دونیا و قیامەتت لۆ دەستەبەر دەکاتن، بەڕاستی چاکترین ڕێنیشاندەرە بۆی کەوا خۆت لە خەسارەتمەندی نەجات بدەی. ئینجا وەکو زانایان دەفەرموون تەماشای قورئانی پیرۆز بکە کاتێک کە لێردا دەفەرمی ان الانسان لفی خسر ئینسانەکان لە خەسارەتمەندیدانە ئیلا مەگەر ئەو چار سفەتەیان تێدابی لە قەدەر نوقسان لە هەر سفەتێک لەو سفەتانەش بەشێک لە خەسارەتمەندی یەخەی ئەو کەسە دەگری بەڵام لە سوڕەتی لە سوڕەتی التین کاتێکەوە باس لە ئینسان دەکاتن دەفەرمی والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناه اسفل سافلین ثم رددناه اسفل سافلین الا الذین آمنوا وعملوا الصالحات. کەواتە ئەو ئینسانە کاتێک کەوا خوای گەورە ڕێزی لێنایە هەندە ڕێزی لێنایە هەر لە ئەحسەن تەقویم دروستی کرد چاکترین شێواز عەقلی پێبەخشیە و هیدایەتی لۆ ناردیە بەڵام ئەو ئینسانە کە ئەو عەقلەی لە بۆ دۆزینەوەی ڕێگای نەجات بەکار نەینی کەوا ڕێگای خوای گەورەیە، خوای گەورە دەفەرموی دەستە اسفل سافلین ئیلا کێ لەو اسفل سافلین لە نزم نزمەکان دەردەچی الا الذین آمنوا وعملوا الصالحات الا الذین آمنوا ئیمانی بینی و کردەوەی چاک بکا لە اسفل سافلین نەجاتی دەبی کەواتە بە ئیمان و بە عەمەلی صالح لە اسفل سافلین نەجاتی دەبی. بەڵام ئەگەر کەسێک ئیمان نەینی و عەمەلی صالح نەکا بەڕاستی دەستە اسفل سافلین. بەڵام لە سوڕەتی العصر دەفەرمی ان الانسان لفی خسر کردیتە چەند مەرتەبەک کەواتە بە ئیمان و بە عەمەلی صالح لە اسفل سافلین نەجاتت دەبی بەڵام توشی خەسارەتمەندیش دەبی ئەگەر بێت و ئەو کەسە هەڵنەستی بە تەواسی بە حەق و تەواسی بە سەبر. کەواتە ئەو دوو سیفەتەی ئەخیری لەبۆ تەکمیلی غەیری خۆیتی وەکو باسمان کرد. کەواتە ئیمان و عەمەلی ساڵح لە بۆ ئەوەی کەوا لە اسفل سافلین نەجاتی بی خۆی تەکمیل بکا بە ئیمان و بە عەمەلی ساڵح، بەڵام ئەگەر دوانەکەی تکەی نەکرد ناستە اسفل سافلین واتە ئیکتیفای کرد بە خۆی هەڵنەستا خەڵکی خۆ غەیری خۆش تەکمیل بکا دەعوەی نەکرد ئیرشادی نەکرد وەسیەتی نەکرد بەڵێ لە اسفل سافلین نەجاتی بووە بە ئیمان و بە عەمەلە ساڵحەکەی. بەڵام لە قەدەر ئەوەی کەوا واسی وازی لە تەواسی و ئامۆژگاری هینایە بەشێک لە خەسارەتمەندی یەخەی دەگری بەڵام ئەوە نییە کەوا بچتە ڕێزی اسفل سافلین. لە خوای گەورە دەپاڕێینەوە لەو کەسانە بین کەوا لە اسفل سافلین نەجاتمان بووبی بە ئیمان و بە عەمەلی صالح وە هەروەها لە هەموو خەسارەتمەندەکانیش نەجاتمان بووبی بە ئیمان و بە عەمەلی صالح و بە تەواسی بە حەق و بە تەواسی بە سەبر تاوەکو نەک خەسارەتمەند بین بەڵکو بەختەوەر بین بەهرەمەند بین قازانجی دونیا و قیامەت خوای گەورە پێمان بەخشی. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا ان الحمد لله رب العالمین.